شوێنێکی خۆشە ویستمان ئەو ڕێزەیەکی بگۆڕن لەگەڵ ئەو دوو مەزایە چالێنە لێرە ئەرێ وەڵا چای بەداری شتان پێ ئەرێ وەڵا چای بەداری خۆشە تامی شتابەتی هەیە ئەوە پایزان دێم بۆ ئێرە بەخوای ئەگەر مەجالمان هەوێ بەدڵنیایی مەدڵبەریش بکارزار وهەیە مەجالمان نییە ئەگەر ڕۆژێک ئەوە حوتڵە بێ دەتوانین بین ئەمڕۆژ لە وەرزەکان زیاتر چ وەرزێک لاتوانە وەڵای پاییز بەتایبەتی وەرزێکی جوانە زۆر سڵاوتۆن لە کێوە هاتوون لە ڕانیەوە هاتوین سروشتی ئێرەتان لاتۆنە وەڵا سروشتێکی زۆر خۆشە چۆن ئەوە هاتوون لەگەڵ چی هاتوون چۆن هاتوون بۆ ئێرە وەڵا لەگەڵ ماڵەوەمان لەگەڵ هاوسێرەکەم هەراتوین جەوێکی خۆش بەڕێکەین بێکەوەی چی بووە ئەو گەڵای ئەوە فرێداوە وەڵا هەر بۆ ڕسم گرتن و کات دەسەر بردن و ئەوە چەند وێنەت گرتەوە ئەمڕۆ بەخوای زۆر لەوانێ لە ژمێر نییە لە وەرزەکان زیاتر چ وەرزێک لای تۆ جوان و تایبەتە پاییز بەلای منەوە جوانترین وەرزە عادەتەن لە پاییزاندا دێ بۆم شوێنە زۆر بەڵێ جوانی هاتون وێرە کەش و هەوای و جێی ڕانیەتان لاتۆم زۆر خۆشە زۆر بەتەکیدی هەموو پێشەمە جمعەگین ئێمە بەڵێ هەموو پێشەمە جمعەگین ئێمە لە وەرزەکان زیاتر چ وەرزێک لای ئێوە تایبەت و جوانە پاییز بۆ پاییز جێوێکی زۆر خۆشە زوو دێم بۆ ڕانیە بەڵێ هەموو پێشەمە و جمعەیەک دین ئێمە مەگەر سوتفا هاگەر بۆت نەکران هەڵنەسوو ڕێدەنا هەموو پێشەمە جمعەگین ماتر ڕانیە سلێمانی کامیان خۆشترە ڕانیە هەر خۆمان خەڵکی یەرن بەس لە سلێمانی دانیشین